بە مەبەستی زیاتر بەرچاوڕوونی ئەندامان و ئاگابوون لە بارودۆخی ئێستای کوردستان، مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی و ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کۆبوونەوەیەکی فراوانی ئەندامانی سازدا بە میوانداری عەبدولستار مەجید ئەندامی ئەنجومەنی سیاسی کۆمەڵی ئیسلامی. ئێمە وەکو مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی هەستاین بە ئەنجامدانی کۆبوونەوەیەک بۆ سەرجەم کادیرەکەمان لە سنووری مەڵبەند. بۆ بەڕێز عەبدولستار مەجید ئەندامی ئەنجومەنی سیاسی سەبارەت بە تاوتوێکردنی ئەو بارودۆخ و هەستی ئەو بارودۆخە هەستیاری کە ئێستا لە ئارادا لە هەرێمی کوردستان کە پێیدا تێئەپەڕێت کە پێمان وایە قۆناغێکی زۆر زۆر هەستیارە کە هەرێمی کوردستان لە ڕووی سیاسیەوە لە ڕووی ئابووریەوە لە ڕووی کۆمەڵ پێ تێئەپەڕێت بە پێویستمان زانی کە بەرچاوی کادیرەکانمان ڕەوشەن بکەین بەرچاویان ڕوون بکەین. ئێمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی بە پێویستمان زانی لەم قۆناغەی ئێستامان تێداینە کۆڕێک بۆ برای بەڕێزمان مامۆستا عەبدولستار مەجید ئەندامی ئەنجومەنی سیاسی و وزیری کشتوکاڵ حکوومەتی هەرێمی کوردستان و برایانمان خوشکانمان لە سوورەکەمان ئەنجام دەین بۆ ئەوەی بەرچاو ڕوونتر بن لەم قۆناغەی ئێستاماندا. ئیتیفاقمان نەکردووە، ڕێک نەکەوتووین لەگەڵ برادەرانی عەبدولستار مەجید کە هاوکات وەزیری کشتوکاڵی حکوومەتی هەرێمە، وەڵامی ئەو پڕوپاگندانە دەداتەوە کە بەرامبەر کۆمەڵی ئیسلامی دەکرێن و کۆمەڵ بەوە تۆمەتبار دەکرێ کە چۆن دەکرێ ڕەخنەگر بێت و لەناو حکوومەتیشدا بێت. لەو ڕووەوە ئەو ئەندامەی ئەنجوومەنی سیاسی کۆمەڵی ئیسلامی دەڵێت، ئێمە هەر لە سەرەتای بەشداریمانەوە لە حکومەتدا دووپاتمان کردۆتەوە لەسەر گەندەڵی و زوڵم و ناحەقی بێدەنگ نابین و قسەی خۆمان دەکەین، بۆیە بەشداریمان و مانەوەمان لە حکومەت ئەوە ناگەیەنێ لە نادادی بێدەنگ بین. ئێمە هیچ کاتێک ئیتیفاقمان نەکردووە، ڕێک نەکەوتووین لەگەڵ برادەرانی پارتی کاتی خۆی کە بەشداری حکومەتمان کردووە، ئێمە لە بەرامبەر ناحەقی و لە بەرامبەر گەندەڵی و لە بەرامبەر زوڵم بێدەنگ بین. یەکێک لە قسەکانی ئێمە زۆر چاک بەبیران لیژنەکەیان کە خودی سەرۆکی حکومەت سەرپەرشتی دەکرد، چاک چاک لەبیران وتمە کاک ئێمە یەک قسەمان ماویش ئەوەیە ئێمە سەبارەت بە گەندەڵی، سەبارەت بە ناحەقی، سەبارەت بە زوڵم ئەگەر ئەم دەسەڵاتە بیکا بێدەنگ نابین. یانی کە دەگوترێ وەڵا کاکە سەیرە، باشە ئەگەر ئەوەی ئێمە سەیر بێ، ئەی باشە سەیر نییە لە کوێ دنیادا هەیە حزب بتوانێت پەرلەمان پەکخا؟ لە کوێ دنیادا هەیە؟ لە کوێ دنیادا هەیە حکومە حزب بتوانێت حکومەت ئیفلیس کە پێکهاتەیەکی گەورە لە حکومەت دەرکاتە دەرێ ڕێی لێ بگرێ؟ لە کوێ دنیادا هەیە؟ ئەگەر ئەوەی ئێمە لە دنیادا نەبێ کە ئێمە بە پرەنسیب و بە ڕێککەوتن ڕێککەوتن لەسەری، بەخوا ئەوەی کە لە قوتوی چ عەتارێکدا نییە. بە درێژایی مێژووی دیموکراسی و وڵاتان و حوکمڕانیدا شتی وا نەبوو حزب بتوانێ پەرلەمان پەخا و حکومەت دەرکا و یعنی ڕێگری لە جێبەجێکردنی یاسا و دادگا و عەدالەت بگرێ. لە درێژەی سەردانەکەی بۆ قەزای سۆران، عەبدولستار مەجید چەند سەردانێکی کۆمەڵایەتی ئەنجامدا و بەشداری پرسەی کۆچکردوو شیرین مستەفا ئەندامی ئەنجومەنی سۆرانی خوشکانی ئیسلامی کوردستانی کرد و پرسە و سەرەخۆشی ئاڕاستەی هاوسەر و کەسوکاری کرد. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.